بەداخەوە ئەمڕۆکی زۆربەی دیواری مزگەوتەکان کەسانێک ڕقەمی خۆیان لێنووسیوە، ڕیکلامیان لێنووسیوە، ڕیکلامیان پێوەدا کوتیوە کە ئەوە حرامە، کەسابەتەکەشیان حرامەکە ئەگەر بێت و لەسەر ئەو ڕیکلامە و لەسەر ئەو ڕقەمی مزگەوتەکەەوە بۆیان بێ. چونکە مزگەوتی بەکارهێناوە بۆ کڕین و فرۆشتن کە کەس بۆی نیەوە بکە. حتا پێغەمەری خوا صلی الله عليه وسلم فەرمێت گەر یەکێ لە ناو مزگەوتە کڕین و فرۆشتنی گەر پێی بڵێن بەرەکەتی تێنەکەوێ کڕین و فرۆشت نەکەت، چ جای بیتەوە ڕقەمی خۆ دەڵواسی تانکەری ئاو وەستای کارەبا ئەزام وەستای سپلێت شوێنە نەدۆزیوەتەوە دیواری مزگەوت نەبێت. ئەم دیوارە ئێمە هێنین بۆ یاخیەکەین جوانیەکەین ڕێکوپێکیەکەین سەیرەکەی ئەو بە پەمپێکەوە دێ ڕقەمە نووسێن. چۆن شتیواکەی لە دیواری مزگەوت؟ چۆن ئاوانە شیرینیەکەی؟ چۆن ڕقەم و ناوی خۆتی لێ نووسی و ناوی ئیشەکەت و میهنەکەتی لێ نووسی؟ ماڵی خوا والیەکەی؟ ئەوێری ماڵی شەخسەکان والیەکەی؟ بۆ نمونە ماڵی خەڵک کە لە سەرجادەی خانمی بۆی لە دیوارەکەی وا بنووسی لێت قبوڵەکەم؟ جورئەت ناکەی بۆچی؟ جورئەت ناکەی بۆ ماڵی خوا بۆ بۆ ماڵی بۆ ماڵی خەڵک جورئەت ناکەی بۆ بۆ ماڵی خوا ئەوە بە جورئەتی ئەوە نە مهمی یاخود هیچ قەدر و ڕێزێک و حورمەتێک دانانی بۆ ماڵی خوای پەروەردگار بۆ ئێوە وێ لێی وا بیپارێزی هەتا وەکو ناو شوێنی نوێژەکە و تەنانەت تەوارەتەکانی شوێن دەستنوێژەکەی